Nit Baixeres, ferma. بەڵێبەیتان باش سڵاوتان نوێزانیارەکانی ڕۆژ لە شاری هەولێر. ئەمڕۆ بڕیارە بارزانی لەگەڵ سەندیکە جیاوازەکانی هەرێمی کوردستان و واڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە هۆڵی سەعد عەبدوڵڵا کۆبێتەوە. کۆبوونەوەکە کاتژمێر 11 ئەمڕۆ دەبێت و بۆ قسەکردن دەبێت لەسەر پرسی ڕیفراندۆم و هەنگاوەکانی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و سەندیکاکان لە هەرێمی کوردستاندا و ڕۆڵیان چ دەبێت لە پرسی ڕیفراندۆمدا و وتارێکی لەوێ دەبێت و قسە لەگەڵ وتار بۆ سەندیکا و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی پێشکەش دەکات لەسەر پرسی ڕیفراندۆم لە هەرێمی کوردستاندا کە لە ئێستادا وەکو خۆیان ئاماژەیان پێکردووە و لەلایەن کۆمیسیۆنیشەوە ئامادەکاری بۆ دەکرێت. هەر ئەمڕۆ بڕیارە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و ڕاپرسی هەرێم و ئەنجومەنی کۆمیسیاران کۆبوونەوەی ئەنجامدا کە کۆبوونەوەکەیان بۆ دیاریکردن و شێواز و ڕێوشوێنەکانی هەڵمەتی بانگەشەی ڕیفراندۆم دەبێت لە هەرێمی کوردستاندا و ئەو بە چ ڕێکارێک دەبێت و بە چ ڕێنماییەک دەبێت و پێویستە چی بکرێت لە کاتی بانگەشەکاندا و ئەوانەی کە قەدەغەیە بکرێت چین و ئەوانەیشی کە ڕێگە پێدراوە لەلایەن ئەنجومەنی کۆمیسیاران و ئەمڕۆ لە کۆبوونەوەکەیاندا بڕیاری لەسەر دەدەن و دواتر ئاراستەی لایەنە سیاسیەکانی دەکەن بۆ ئەوەی بۆ شێوازە و ئاراستەی ئەو شوێنانی دەکەن کە بانگەشەی تێدا دەکەن بۆ ئەوەی بۆ شێوازە بەردەوام بن لە بانگەشەکان بۆ پرسی ڕیفراندۆم. هەر ئەمڕۆ لە شاری هەولێر بڕیارە خوێندکارانی توانەسازی کە ساڵی دەرچووی ساڵی 2014 و 2015 لە بەردەم پەرلەمانی کوردستان کردبوونەوەی چین ڕازایی ئەنجام بدەن، ئەویش لە بەرامبەر ئەوەی کە لە ڕابردوودا بڕێک پارەیان لە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی حکوومەتی هەرێمی کوردستان ماوە. هەتا ئێستا ئەم پارەیان بۆ خەرج نەکراوە. ئەمڕۆ بۆ جارێکی دیکە، هەرچەندە چەند جارێکی دیکە لە بەردەم ئەنجومەنی وەزیران و پەرلەمانی کوردستان کردبوونەوەیان ئەنجامداوە، بەڵام پارەکەیان بۆ خەرج نەکراوە. شایستە دارایەکان ئەمڕۆ جارێکی دیکە گرتبوونەوە ئەنجام دەدەن و داوا دەکەن کە ئەو پارەیان بۆ خەرج بکرێت لەلایەن لیژنەی خوێندنی باڵا لە پەرلەمانی کوردستان و هاوکاریان بکرێت بۆ ئەوەی ئەو شایستە دارایانیان بۆ بگەڕێتەوە کە چەند جارێک لەسەر ئەمە کردبوونەوەیان ئەنجام داوە، چ لە بەردەم خوێندنی باڵا، چ لە بەردەم پەرلەمان، چ لە بەردەم ئەنجومەنی وەزیران، بەڵام تا ئێستا وەڵامی کۆتاییان نەدراوەتەوە. ڕێکخراوی کوردستان بێ جینۆساید لە 21 هەشتدا کە دەکاتە ڕۆژی دادپەروەری داوا دەکات ئەو کەسانەی کە ناویان هاتووە لە لیستی تاوانباران کە لە دۆسیەکانی ئەنفال و چیمەبارانی هەڵەبجە ئەوانەی کە بەشداری تێدەکراوە حکومەتی هەرێمی کوردستان هاوکاری دادگەکان بێ بۆ ئەم کەسانە بدرێ بە دادگا و کەیسەکانیان یەکلایی بکرێتەوە و لەگەڵ ئەوەشدا ناوەکانیان ئاراستەی پۆلیسی ئەنتەرپۆل بکرێت بۆ ئەوەی لە هەرچی وڵاتێکی دیکەن بگەڕێنەوە عراق و هەرێمی کوردستان بۆ ئەوەی ڕووبەڕی دادگای باڵای تاوانەکانی عراق بنەوە کە پێشتر ناوەکانی بۆ هەموو دامودەستگاکان نێراوە. ئەمانە ئەو زانیاریانە تا ئێستا لە شاری هەولێر. بەڵای هێرش سپاس.